زیاتر لە 4 مانگە وەرزی قەدەغەکردنی ماسی لە هەرێمی کوردستان کۆتایی پێهاتووە و راوچیەکانی دەفەری شارە زوریش گلەیی کەمبوونەوەی ڕێژەی ماسی دەکەن. ئەو راوچیانەی باس لەوە دەکەن بە بیانووی مەترسی لەسەر بەنداوی دەربەندیخان. ئاوی بەنداوەکە دابەزی و بەو هۆیەوە بەرهەمەکانیان بەراورد بەڕابردوو لە ئاست چاوەڕوانی ئەواندا نییە. ئەمە بەدەر لەوەی بەهۆی پیسبوونی ئاوەکەوە ماسی لە دەریاچەی سنوورەکە کەم بووەتەوە. بە بۆنەی کەمبوونەوەی ئاوی ئەو سەدەی کە بەردراوەتەوە بە بۆنەوەی کە ماسی تەواو کەمی کردووە و تایبەتی لە چەمی سیروان و دەربەندیخان بەڕاستی هیچ ماسی وایەکیان نییە کە تۆ دڵی پێی خۆش بێ. من چەند جار ڕۆشتم وەکو خۆم هیچ شتێکم نەگرتووە بە بێئومێدی گەڕاومەتەوە. هیچ ئومێدێکم بە ماسی نەبوو کە بێمەوە بڵێم ئەوە ماسیم گرتووە. بە تایبەتی جارێ ماسییان تێ کردووە ڕەخە. ئەوە هەر زۆر ماسیی خراپە، نەخۆشیە، یعنی زیان بەخشە سوود لەگە برادەرانە ئەمێنمەوە هەتا شەویش ماومەتەوە هیچ شتێکم نەگرتووە. یعنی لێرەوە خواردنم بردووە لەگەڵ خۆمە. لە بەرامبەردا بەرپرسی هۆبەی ماسی لەو بەڕێوەبەرایەتی گشتی کوشت و کاڵی سلێمانی ڕەتی دەکاتەوە ماسی تەنها لە سنووری شارە زوور کەمی کردبێت و ڕای دەگەیەنێت بەهۆی گل نەدانەوەی ئاو لەلایەن هەردوو وڵاتی دراوسێ. کێشەی کەمی ماسی تەواوی دەریاچەکانی هەرێمی کوردستانی گرتوتەوە. زۆر هۆکار هەیە بۆ دابەزینی کاریگەری هەیە لەسەر دابەزینی ئاستی بەرهەمهێنانی ماسی لە دەریاچە ڕووبارەکانی هەرێمی کوردستان و بە تایبەتی لە دەریاچەی دەربەندیخان. سەرەکیترین هۆکاریان کەمبوونەوە و دابەزینی ئاستی ئاوی بەنداوەکەیە و وشکبوون و کەمبوونەوەی ئاوی ئەو ڕووبارانەیە کە وەکو سەرچاوەیەکوان بۆ بەنداوەکە و ئەم کاریگەریش زۆر زیاتر ئەبێ ئەگەر لە وەرزی زاوزەیە ئەم ڕووبارانە وشک بکەن، چونکە هەندێک جۆری ماسی هەیە بە تایبەتی ماسی شەبود بزە لە دەریاچەکە زاوزێ ناکەوە بەڵکو کۆچ ئەکەن بۆ ئەو ڕووبارانە. لەو ڕووبارانە ژینگیکی گونجاو و لەبارە بۆ دانانی گەرا و زیانەکان چەند هێندە زیاد ئەبێت، چونکە ئەو ژینگە لەبارەی کە پێویستە بۆ دانانی گەرا وشک ئەبێت نامێنێ. ماسی سەرڕای سوود لێبینینی وەک سەرچاوەیەکی داهات بۆ بەشێکی خێزانەکان، بۆ بەشێکی دیکەی هاوڵاتیان و بەتایبەت گەنجان وەک بەسەربردنی کاتێکی خۆشومانەوەیان لە نێو دەریاچەکاندا بۆ ماوەیەکی زۆر ڕوو لە سنوورە ئاویەکانی ناوچەکە دەکەن. و شیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری شارە زوور.